لە خاڵی ترکە دەمەوێ باسی بە دیجیتالکردن و سوود وەرگرتن لە تەکنۆلۆجیای سەردەم بکەین. ئێمە هەر بۆ معلوماتیەوە تەقریبەن بۆ مانگی سێ ئەنی مانگێکی تر هیوادارین کە 500 هزار هاوڵاتی بتوانن ناسنامەی دیجیتالیان بۆ تەواو بێ. ئەمە ئەبێتە ژێرخانێکی خزمەتکاری دیجیتالی بۆ هاوڵاتیان و ئەوە زیاتریش دەبێت لە فترەی داهاتوو. سەبارەت بە موچەدان بە شێوەی ئەلەکترۆنی کە لە بەشی دووی بایۆمێتری وەکو بەرنەمە هاتووە، ئەوەش خەریکە بەرەو تەواوبوون دەچێت کە ئەمەش دیسان لە خزمەتی فەرمانبەرانی کەرتی گشتیدا دەبێت. خەرجەکانی حکوومەت ئێستا بۆمان دیارە کە چۆن دەکرێن و چاودێریەیەکی خێراتر و باشتر و پەختتر ی حکوومەت لەسەر هەموو خەرجەکان هەیە و ئەزانین کە خەرجی چۆن دەکرێ و ئەو شتانێک کە حکوومەت یارم دەیەوێت دابینی بکا بە چ شێوەیەک دابینی دەکا. سەنتەری داتای هەرێم بۆ مانگی چوار خەریکە ئینشاءاللە بەرەو تەواوبوون دەچێت کە ئەمەش تا ئێستا کارێکی زۆری بۆ کراوە و ئەمەش یارمەتی دەردەبێت بۆ ناونووسکردنی هاوڵاتیان و بۆ گەیاندنی خزمەت بە ئەوانەوە لە ڕووی دیجیتالیەوە و لە زۆر ڕێەوە هاوکار دەبێت بۆ ئەو خزمەت گوزاریە ئەلەکترۆنیانە، وەکو ڕوخسەتی ئۆتۆمۆبیلە، تۆمارکردنی بڵێم ئۆتۆمۆبیلە، ڕوخسەتی لێخوڕینە، سمارت کارتە، ئیقامەیە، هەموو ئەو شتانە دەگرێتەوە.